دەستگای سەرکوتی ڕژیم لە ئاسپەرەسەندنی ناڕەزایەتیەکانی جەماوەر زەمینگیر دەبێت. ڕۆژی جومعە 20 جۆزەردان پێشنیارێک لەلایەن دەوڵەتی ئیبراهیم ڕەیسیەوە بە مەبەستی ئیسلاحی یاسای کەڵەگوەرگرتن لە ئەسلحە درایە مەجلیس. لە ئەگەری پەسەندکرانی ئەم پێشنیارەدا، مەئمورانی ئەمنیەتی دەتوانن لە ڕووبەڕووبوونەوە لەگەڵ کۆبوونەوە ناڕەزایەتیە نایاساییەکان لە ئەسلحەی گەرم کەڵگوەرگرن. هێشتا ئەم پێشنیارە لەلایەن مەجلیسەوە پەسەند نەکراوەکە. ڕۆژنامەکانی چاپی تاران باس لە کارایی ئەم جۆرە ئەسلحەیە، ئەویش نەک لە پەیوەند لەگەڵ خۆپیشاندان و ناڕەزایەتیە نایاساییەکان، بەڵکو لەگەڵ بەدحیجابی و لەلایەن گەشتی ئێرشادەوە دەکەن. ڕۆژنامەی شەرقی چاپی تاران دەڵێت لە تاران سەرەتا ئیسپری بیباریان بەڕووی ڕەزا مورادخانی، بۆکسۆری پێشووی تیمی میلی ئێران کە لەگەڵ هاوسەرەکەی ماریا عارفی و کچە تەمەنیان زەمانگەکەیان کە بۆ پیاسەکردن چوبوون بۆ پارک داپژاند و پاشان ئەسلحەیان کێشا تەقەیان لە لاق و سکی کرد. لە کاتێکدا کە مەئمورەکان ئیسپری بیباریان بە ڕەزا مورادخانی داپژاند، ئەم ئیسپریە بەر خاتو عارفی و منداڵە یانزە مانگەکەشی کەوت. بە پێم راپۆرتە، پژاندنی بیبار بووە هۆی ئەوەی کە بۆکسۆری پێشووی تیمی ملی بکەوێتە سەر عەرزو لەو کاتەدا گەشتی ئێرشاد دەست دەکەن بە تەقەی هەوایی و دواتر ڕاستەوخۆ تەقە لە مورادخانی دەکەن. ڕۆژنامەی شەرق بە گوێرەی لێدوانی ئەم دوو هاوسەرە و شایەتێکی زیندوو کە لە کاتی ڕووداوەکەدا لە پارکی پەردیسانی تاران بووە، دەڵێت ئەم مەئمورەی کە ئەسلحەی کێشابوو ڕووی لە خەڵکەکەش کرد و وێڕای هەوڵدان بۆ بڵاوپێکردنیان پێشی بەو کەسانەش گرت کە دایان هەویست فیلم هەڵبگرن و دەستیان گرت بەسەر مۆبایلی چەند کەسێکدا و فیلمەکانیان سڕیەوە. مورادخانی بۆ ماوەی چەندین ساڵ بۆکسۆری تیمی ملی ئێران بووە و ژمارەیەک مدالی ئاسیایی و جیهانی بەدەست هێناوە و ئەندامی تیمی فەنەرباخچەی تورکیش بووە. ئەم ژنوشوە بە ڕۆژنامەی شەرقیان وتووە کە مەئمورە لیباس شەخسیەکان هەڕەشیان لێکردوون کە ئەگەر فیلمێک لە بابەت ئەم ڕووداوەوە لەلایەن ئەوانەوە بڵاو بکرێتەوە گرانیان بۆ تەواو دەبێت. گەشتی ئێرشاد وەک بەشێک لە هێزی نزامی کۆماری ئیسلامی کە لەم دوایانەدا ناوەکەی بۆ فەرماندەیی ئینتزامی کۆماری ئیسلامی گۆڕدراوە، چاودێری بەسەر شێوازی جلوبەرگی ژنان و پیاوان و هەروەها سەپاندنی حجابی زۆرەم لێ وەک ئەرکی خۆیان ناوبردووە. حکومەتی ئیسلامی ئێران هەروەک زۆریەک لە نیزامە سەرەڕۆ و سەرکوتگەرەکان بەشی سەرەکی بودجەی وڵاتەکەی بۆ دام و دەستگای سەرکوت بەکاردێنێ و ماشێنی سەرکوتی ڕژیمی ئیسلامی جگە لە هێزە نیزامی و ئەمنیەتیەکان، هێزی دادوەری و دادگا، سەدان زیندان، ڕاگەیاندن و ناوەند و دامەزراوەی مەزهەبی، تەنانەت وەرزش و سینەما و تەلەڤیزۆنیشی خستۆتە خزمەت سەرکوتکردنی خەڵکەوە. لەم پەیوەندیەدا 17 ناوەند و دەستگای ئەمنیەتی و سیخوڕی، پتر لە 1 میلیۆن هێزی سپا و ئەرتەش و دامەزراوەکانی سەربەسپا، ئەرتەشێکی 30,000 کەسی پێک هاتوو لە فەقێ و ئاخوندەکان، دەنگ و ڕەنگ و دەیان بونگای هەواڵنێری و جەریدە و ڕۆژنامەی سەربەسپا، سینەمای ئیسلامی و حکومەتی و تەنانەت شارەدارەکانیشی بەکارهێناوە. دەستگای سەرکوتی حکومەتی ئیسلامی جگە لە ئۆرگانە دیار و ڕەسمیە دەوڵەتیەکانی وەک دادگا، زیندان، ئەرتەش، پۆلیس، سپا و بەسیج و دامەزراوە ئەمنیەتیەکان لە باندە مافیایی و قاچاقچیانی ماددە هۆشپەرەکان، باند و گروپی تەرۆریستی و ئیسلامی، بەکرێگیراوان لات و چەقوەکێشەکان لەناوەوە و دەرەوەی زیندانیش بۆ سەرکوتی ناڕازیان و بێدەنگکردنی نەیارانی حکومەتی ئیسلامی کەڵگوەردەگرێ. تۆڕ و ڕایاڵەی هەیئەتەکانی سینەزەنی، نەوحەخانی، دامەزراوە گەورە و بچووکە مەزهەبیەکان بەشێکی جیانەکراوە لەم سیستمی سەرکوتن. ئەوان چالاکانە سەرقاڵی تەبلیغ لە دژی کۆمەڵانی کرێکار و زەحمەتکێش و خەڵکی خەباتکارن. هەروەها ڕژیم سەرجەم ئۆرگانە ئیداریەکانی لە شارەدارەکانەوە بگرە هەتا گواستنەوە، فێرکردن و بارهێنان تا ڕاگەیەنەرەکان بەکاردێنێت. بەکرێگیراوانی ئیتلاعاتی لە ئیدارەی گوزینش و حەراست، ڕەخنەگەرانی دژبەری ڕژیم شناسایی و بەستێنی دەرکردنیان خۆش دەکەن. بەڵام ڕاستییەکی هیوابەخش و دڵخۆشکەر ئەوەیە کە سەرجەمی ئەم ماشێنی سەرکوتە بە مزەبەڵاحی و فەرەچەشنیەوە لە ئاس ناڕەزایەتی بەربڵاوی خەڵکدا بەرەو ئەوە دەچێت کە بەتەواوەتی زەمینگیر بێت. کرێکاران، ژنان، لاوان،
كمينة آيني و نتويكان بير جاوازان هنرمندان و فيلم سازان نوسران و روجناموانان موزسيون و وينكشان و هيتر بشيويكي آشكرا و شاراوا دستيان داوا تخبات لدجي ايديولوجي و فرهنگي اسلامي هیچ ده سلاتيق لجيهان داو بوماويكي دورو درش بپشبسند با امرازکانی سرکوت نه انتوانی ولد صلات داب منتو رژیمی اسلامیش درنگ یانزو با ویستو خباتی ملیونی جماوری کریکار و زحمت کشو سمدی تو بزبلدانی میجود سپردرت.